Well, mainly in Iraq, but sometimes we have to go across the border. ISIL did a good job of taking away those borders, unfortunately. So sometimes you chase them into Syria. زۆرینەی ساتەکان لە کاتی But mainly پێکدادانەکاندا our focus چەکدارانی is on داعش Iraq بەرەو and خاکی the سووریا Syria هەڵدێن. we do as well. بەڵام ئێمە تەنها لە ناو خاکی عێراقدا کارەکانمان ڕادەپەڕێنین. بڕوانە داعش لە ناو خاکی کوردستاندا تەنها 950 کیلومتر لەسەر سنوورەکان گرتووە. تا ئێستا دوژمنی وەها سەرسەختم نەبینیوە. ئەوان تاکتیک و جوڵەی زۆریان هەیە و بەردەوام لە گۆڕینی پێگەکانیاندان. شێوازێکی تا ڕادەیەک نامۆیان هەیە وا دەکەن کە ماندوود بکەن. لە پێناو پارێزگاری خۆیاندا ئەوان سنوورەکانی خۆیان مینڕێژ دەکەن. هەر ئەمەشە وای کردووە کە هێزە ئەمنیەکانی عێراق و پێشمەرگە ڕوبەڕوویان ببنەوە بەو شێوەیە. بۆ نمونە لە منبەج ئەوان هاوڵاتیانی مەدەنیان وەکو خەڵغانی خۆیان بەکاردەهێنا. هەر ئەم جۆرە هۆکارە ژوای کردووە کە زیاتر لە 3 مانگ بخایەنێت تاوەکو ئەو ناوچەی ئازاد بکرێتەوە. ئەویش لەبەر ئەوەی کە ژمارێکی زۆر هاوڵاتی مەدەنیان لەو شارە هێشتبووەوە کە خۆیان دەدا لە هەزارەها کەس. فڕۆکە سەربازیەکانیش نیان دەتوانی بە ئاسانی بردومانیان بکەن. ئێمە بەردەوام تاکتیکەکانمان لە گۆڕاندا بووە. ئەوەی پێویست بۆ ئێمە خۆڕاهێنان بووە لەگەڵ گۆڕانکاری دۆخەکاندا. بەڵام زۆریشی پێچووە تاوەکو ئێمە خۆمان ڕاهێناو لەگەڵ تاکتیکی ئەواندا. لە دوای ئەوەشەوە ماوەی 2 ساڵمان پێویست بووە تاوەکو فێری ڕێگاکانی ئەوان بین. ئەمەش بۆتە هۆکارێک کە چێکی زۆریان لە بگرین و چیتر چاوەڕێ نەبین ئەوان هێرش بکەنە سەرمان. بەڵکو ئێمە خۆمان هێرشمان کردوتە سەریان. بەڵام لەگەڵ ئەوەشدا پێویستە لە خاڵێکی بەرگریدا بمێنینەوە دژی ئەوان. هەروەک دەزانن چەنگی مووسڵ بەڕێوەی و ئامادەکاریەکان ڕێک دەخرێن بە سەرپەرشتی ئەمریکا و چەند هێزێکی هاوپەیمانی و هێزە هەمە جۆرەکانی عێراق هەموو پێکەوە دەجەنگن تاوەکو ئەو شارە ڕزگار بکرێتەوە. بە بڕای من جەنگی مووسڵ گرنگە بە شێوکی تایبەتی بۆ عێراق چونکە لەبەر ئەوەی کە دووەم گەورەترین شار لە دوای بەغدادە و دانیشتوانێکی زۆری هەیە. جگە لەوەش کاریگەریکی زۆری دەبێت لەسەر داعش. ئەویش بۆ پێی کە دووەمین پایتەختە لە دوای ڕقەوە. هەر بۆیە دەبێت بە بەراورد بە شار و شارچۆکانی دیکە ئامادەکاریکی زۆر باشی بۆ بکرێت. هەروەکو ماوەیەکی زۆریشە کار لەسەر ئازادکردنەوەی دەکرێت. مووسڵیشەکە لەو شارانەی کە فرەنەتەوەی تێدادەژی. هەر بۆیە دەبێت گرنگێکی زۆر بدرێت بەم لایەنە. هەروەها دەبێت ڕێگە نەدرێت بە دەستێوەردانی وڵاتانی دەرەکی لەوانەش تورکیا و ئێران. خاڵێک تر کە زۆر گرنگە و تیشک بخەینە سەری ئەوەیە کە هەروەکو پێشتر باسمان لێوە کرد لە منبەجدا زیاتر لە 10,000 کەس لە شارەکەدا مابوونەوە. ئەمەش ئەستەنگی بۆ هێزەکان دروست کرد تاوەکو هێرش بکەنە سەری. ئێستاش زیاتر لە ملیۆنێک هاوڵاتی مەدەنی لە مووسڵدا هەن. بۆیە ئەگەر داعش هەمان تاکتیک دووبارە بکاتەوە ئەو کات پێویست ئامادەکاری زیاتر بکرێت بۆ ئەو جەنگە. And that's where we found them to be a lot weaker. As you know, the Battle of Mosul is coming up. The preparations are well underway.